چۆنە؟ ئافەرین. سەیری ئەو چاوە جوانەی ئەی هاوار چەند حوسنی. زیتەڵەیە حەزی لە خەندە و چەپڵەیە. ئەیە. وردیلەیە و زیتەڵەیە حەزی لە خەندە و چەپڵەیە. چەپڵەکانتان. لەگەڵ مناڵان هاوڕێیە بۆ هەموویان یاری پێیە سەردانکەری شار و دێیە و وانە و وتەی تازەی پێیە. ئەی چۆن من وام. لەگەڵ مناڵان هاوڕێیە بۆ هەموویان یاری پێیە سەردانکەری شار و دێیە وانە و وتەی تازەی پێیە. ئەمە کێیە؟ زیتەڵەیە و زۆر وریایە لە کوردستان و چیایە. زیتەڵەیە و زۆر وریایە لە کوردستان و چیایە کتێب و پێنووسی پێیە ئەخوێنێت و حەزی پێیە. زیتەڵەیە و زۆر وریایە لە کوردستان و چیایە کتێب و پێنووسی پێیە ئەخوێنێت و حەزی پێیە. سڵاوتان لێبێ مناڵە ئازیزەکانی هاوڕێم، چۆنن؟ باشن؟ هیوادارم هەمووتان باش بن. ئەمڕۆ جیاواز لە بەرنامەکانی تر سەردانی یەکێک لە پارێزگاکانی کوردستانمان کردووە. ئەزانن کوێیە؟ هەڵەبجەی شەهید. هاتووین بۆ ئێرە چاومان بە مناڵە ئازیزەکانی ئێرە بکەوێ. لەگەڵمانا بن با بچین هەنێک مناڵ بەسەرکەینەوە و هەنێک گفتوگۆشیان لەگەڵا بکەین. فەرموون. چۆنی؟ باشم. باشی؟ بەڵێ. ناوت چییە؟ لاوەند. لاوەند. لاوەند کێ؟ لاوەند ئەنوەر. لاوەند ئەنوەر؟ بەڵێ. لاوەند ئەنوەر، تۆ لە پۆلی چەندی؟ پۆلی سێ. لە پۆلی سێ؟ بەڵێ. دەرچوو بوو پۆلی سێ؟ بەڵێ. ئافەرین، ئەی نمرەکانە باش بوو؟ بەڵێ. ئەی باشە بۆچی هاتووی بۆ ئێرە؟ لەبەرئەوەی زیرەک بووم. لەبەرئەوەی زیرەک بی؟ بەڵێ. ئەی باشە حەزت ناکرد لە بری ئێرە ئێستا بۆ خۆ لە ماڵەوە ئاوا بخەوتیتە؟ حەزت ناکرد لە ماڵەوە بخەوی؟ حەزم ناکرد. حەزت ناکرد؟ حەزمەکرد بێم بۆ ئێلا دەرس بخوێنم. واتە ئەوە نەو حەزت لە دەرسەکانە؟ بەڵێ. ئەی ئافەرین، هەر بژی. یەک چەپڵەی قایم بۆ لاوەی کە. دەست خۆش. ئەی تۆ چۆنی؟ باشم. باشی؟ باش. ناوت چییە؟ ناوم کارۆ. کارۆ؟ کارۆ ڕەفیقی لاوەندی؟ بەڵێ. کەواتە وەکوو زیرەکی وایە؟ بەڵێ. لاوەند بۆ حەزت لەم دەورەیە، بۆچی هاتووی بۆ ئەم دەورەیە؟ وەڵا حەزەکەم فێری شت بم ئاقڵیش بم. ئافەرین، حەزەکەی فێری شتیش بی؟ ئێ کەواتە لە وانەکانتا ئەتەوێ سەرکەوتوو بی وایە؟ بەڵێ. لاوەند لاوەند ئۆ تۆ لاوەند بی. ئێ پێم بڵێ لە چ وانەیەکا زۆر زۆر زیرەکی؟ لە هەمووی حەزەکەم زیرەک. لە هەموویان زیرەکی؟ حەزیشەکەی باشتر بی؟ ئەی ئافەرین، یەک چەپڵەی قایمی بۆ لێبەن. دەست. چۆنی؟ باش. باشی؟ باش. ناوت چییە؟ محەممەد. محەممەد؟ کاکە محەممەد، ئەی تۆ لە پۆلی سێیت؟ ئافەرین. محەممەد، حەزەکرد لە بری ئێرە ئێسا بۆ خۆ لە دەرەوە لەبەر ئەو گەرما بێزارکەرەیە یاری بکەی؟ نا. بۆ؟ لەبەرئەوەی ئێرە لەبەر هین لەبەرئەوەی زیرەک و زیرەک و لە مەکتەبەشا ئازام. ئافەرین، لەبەر ئەوەی زیرەک بیت و لە مەکتەب وانەکانت زۆر باش بێ وایە؟ ئافەرین کاکە محەمەد، یەک چەپڵەی قایمی بۆ لێبەن. دەست خۆش. چۆنی؟ باش. باشی؟ باش. ناوت چییە؟ مات. مات؟ ئا. ناوە کوردیە خۆشە. مەهەد باشە پێم بڵێ تۆ لە پۆلی چەندی؟ سێ. لە پۆلی سێی؟ ئافەرین ماد گیان. ماد تۆ چ سوودێکت لەم دەورەیانە بینیوە لەم خولە؟ هەمووی. هەمووی سوودت لە هەمووی بینیوە؟ لە چ وانەیەکە هەستەکەی زۆر زۆر باش بوویت؟ لە هەموو وانەکان. لە هەموو وانەکانا زۆر باشی؟ ئافەرین. ئەها من دڵنیام مناڵی زیرەک سیقەی بە خۆیەتی لە هەموو وانەکانا باشە بێت، بەڵام ئەمان لەبەرئەوەی کە باشتر بن هاتوونەتە ئەم خولانە و ئەیانەوێ وانەکانیان بەهێزتر بێت. باشە پێم بڵێ مناڵ بێ بۆ ئەم دەورانە سوودی زیاتر هەیە یا لە ماڵەوە بۆ خۆی دانیشێ؟ سوودی زیاتری هەیە. واتە مناڵ بێ بۆ ئێرە سوودی زیاتر لێ بینێ؟ ئافەرین هەر بژی یەک چەپڵەی خاوی بۆ لێبەن. دەست چۆنی؟ باش. باشی؟ ناوت چیە؟ ڕۆژ. ڕۆژ ڕۆژ باشە پێم بڵێ چۆن دنیا ئەبێ بە شەو؟ نازانی؟ کاتە خۆر نامێنێ. ئۆ زەوی ئەسوڕێ واتە زەوی خڕ نییە؟ ئا ئاوا ئەسوڕێ ئەو لاکەی تری ئەبێ بە سێبەر بەو شێوەیە ئەبێ بە شەو وایە ڕۆژ؟ ئافەرین ڕۆژ تۆ لە پۆلی چەنی؟ سێ. لە پۆلی سێ؟ ئافەرین باشە ڕۆژ ئەگەر مناڵ سەعی نەکات و هەر هارە هاری و یاری بکا ئەتوانێ دەرچێ لە پۆلی سێوە بۆ پۆلی چوار؟ نا. ئافەرین ئەی تۆ بۆ هاتووی بۆ ئێرە؟ لەبەرئەوەی دەرسم بۆ لەبەرئەوەی لە هەموو دەرسەکان زیرەک بم. لەبەرئەوەی لە هەموو دەرسەکانا زیرەک بی؟ بە. ئافەرین هەر هەر بژی. ئەی تۆ بێزار نابی لێرە؟ نا. یەعنی ئەو نەو حەز لێرەیە؟ ئا. ئافەرین یەک چەپڵێک خاوی بۆ ڕۆژ گیان. دەست. چۆنی؟ باشم. باشی؟ ئا. ناوت چییە؟ ڕێنوار. ڕێنوار، ڕێنوار تۆ لە قوتابخانە زیرەکی؟ بەڵێ. باشە ئەگەر هاوڕێیەکی هەبێ ئێستا لە دەرەوە بێ بۆ خۆی خەریکی یاری کردن بێ تۆ چی پێڵێ بۆ ئەوەی بێ بۆ ئەم خولانە و سوودی لێ ببینێ؟ چونکە ئەبێ بڕا بۆ ئەوێ بە برادەرەکانم بڵێم وەرن بۆ ئەوێ زۆر باشە بۆ زیرەک بن. ئافەرین کەواتە پێیان بڵێ وەرن بۆ ئەم دەورانە وەرن بۆ ئەم خولانە بۆ ئەوەی ئێوەش زیرەک بن و سوود لە وانەکان ببینن وایە؟ ئافەرین ڕێنوار گۆرانی ئەزانی؟ بەڵێ. چ گۆرانیەک؟ دوو مەیموونی بچکۆلانە. ئەدی بۆ بڵێ. دوو مەیموونی بچکۆلانە ئەچن بۆ خەستەخانە خەستەخانە چەند قاتە تۆ ئەچی بۆم قاتە. ئافەرین ئەوە چۆن فێر بوویت؟ وەڵا لە برادەرەکان. ئەرێ بەڕێزە هەر بژی یەک چەپڵەکانی بۆ لێبەن دەست بێ. چۆنی؟ باشم. باشی؟ ناوت چییە؟ کاروین. کاروێن؟ ئا. کاروێن چۆنی؟ باشم. منەناسی؟ ناوم چییە؟ نازانم. وەرە گوێ بکە. زیتەڵە زیتەڵە. من ناوم چییە؟ زیتەڵە. ئافەرین هەر بژی. کاروێن تۆ لە پۆلی چەنی؟ سێ. لە پۆلی سێ؟ ئافەرین. کاروێن باشە تۆ لێرە کە چوویتەوە ماڵەوە چی ئەکەی؟ سەعی. سەعیەکەی؟ ئافەرین. کەواتە ئەتەوێ ئەو وانانەی لێرەی خوێنی لە ماڵیشەوە پێیان بچیتەوە و بۆ ئەوەی باشتر بی وایە؟ باشە پێم بڵێ ئەگەر مناڵ سەعی نەکا هەر بۆ خۆی یاری یاری و هارە هاری کا ئەتوانێ قۆناغەکانی خوێندن بە سەرکەوتووی ببڕێ؟ نا. بۆ؟ لەبەرئەوەی دەرناچێت سەعی نەکردووە. ئافەرین سەعی ناکات و پێی ئەڵێن مناڵێکی چی؟ هاروهاج. هاروهاج یان تەممەڵ وایە؟ هەر بژی کاروین گیان یەک چەپڵی قایمی بۆ لێبەن. دەست سپاس. چۆنی؟ باش. باشی؟ ناوت چییە؟ ئاریا. ئاریا ئێمە هاوڕێمان زۆر زۆرە ناوی ئاریا من ئەمە وابزانم بەم ئاریایەوە سێ هاوڕێی ترم هەیە ناویان ئاریا ئاریا تۆ لە پۆلی چەنی؟ سێ. لە پۆلی سێ حەزەکەی دەرچی بۆ پۆلی چوار؟ باشە مناڵ بۆ ئەوەی دەرچێ بۆ پۆلی چوار ئەبێ چی بکا؟ ئەبێ سەعی ئەبێ سەعی کا ئەبێ وانەکانی بە باشی بخوێنێ نابێ یاری بە مۆبایل و شت بکا وایە؟ باشە تۆ یاری بە مۆبایلەکەی؟ نا. ئافەرین کەواتە تۆ مناڵێکی زۆر ژیر و گوێڕایەڵی وایە؟ هەر بژی یەک چەپڵێک قایمی بۆ لێبەن دەست خۆش. چۆنی؟ باشی؟ ناوت چییە؟ ڕامان ڕامان تۆ لە پۆلی چەنی؟ لە پۆلی سێ؟ باشە ڕامان تۆ بۆچی هاتووی بۆ ئێرە؟ ئێرە چی تیایە؟ لەبەرئەوەی شت فێر. لەبەرئەوەی شت فێربی واتا هاتووی بۆ ئەم خولە بۆ ئەوەی شت فێربی باشە ئەی ئەبێ کە لێرە ڕۆشیتە ماڵەوە یەکسەر بەو جلانەوە بچیتە دەرەوە یاری بکەی؟ ئەی ئەبێ چی بکەی؟ ئەبێ جلەکانت داکەنی ئەبێ جلی ماڵەوە لەبەر کەی دواتر نان بخۆی دواتر چی بکەی؟ سەعی بکەی وایە؟ هەر بژی یەک چەپڵەی قایمی بۆ لێبەن. دەست چۆنی؟ باشم. باشی؟ ناوت چییە؟ شارۆ. شارۆ؟ بەڵێ. شارۆ گیان تۆ لە پۆلی چەنی؟ سێ. لە پۆلی سێ ئافەرین. شارۆ تۆ ئەمە یەکەم ساڵە بەشداری ئەم خولانەکەی یا ساڵەکانی تریش بەشداری خولەکانت کردووە؟ بەس ئەمساڵ. بەس ئەمساڵ؟ بەڵێ. یەکەم ساڵتە؟ بەڵێ. باشە چەند ڕۆژە لێرە دەوام ئەکەن؟ هەفتەیەکە؟ هەفتەیەک بەڵێ. ئێ باشە هیچ سوودت لێ بینیوە؟ بەڵێ. باشە حەزەکەی لە چ وانەیەکا زۆر زۆر زیرەک بی؟ کوردی. کوردی؟ بەڵێ. حەزت لە وانەی کوردیە؟ بەڵێ. ئافەرین ئەبێ حەزمان لە وانەی کوردی بێ ئەبێ گرنگی بەین بە وانەی کوردی لەبەرئەوەی زمانی کێیە؟ زمانی ئێمەیە وایە؟ بەڵێ. هەر بژی یەک چەپڵەی قایمی بۆ لێبەن. دەست سوپاس. چۆنی؟ باش. باشی؟ ناوت چییە؟ یاران. یاران یاران. بەڵێ. ئەی ئەزای من ناوم چییە؟ زیتەڵە. هەی ئەو چۆن زانیم ناوم زیتەڵەیە؟ لە تەلەفزیۆن ئەبینیمە. لە تەلەفیزۆنەکە منە بینی؟ ئەی بۆ من لە تەلەفیزۆنەکە تۆ نابینم؟ باشە پێم بڵێ کە ئێمە بینی لە تەلەفیزۆن پێو خۆشە سەیری بەرنامەکانمان کەی؟ باشە بینیوتە کە ئێمە چین بۆ قوتابخانەکان بۆ لای هاوڕێکانی ترمان کە ئەوانیش باسی ژیانی خۆیانەکەن؟ باشە پێم بڵێ تۆ بۆ لێرەی؟ بۆیە کە فێری دەرس خوێندن بوو. بۆی فێری دەرس خوێندن بی؟ بەڵێ. واتا ئەتەوێت لە وانەکانتا زۆر باش بی؟ بەڵێ. ئافەرین. ئەی باشە پێم بڵێ ئەمە چەندەم ساڵتە بەشداری ئەم خولە ئەکەی؟ یەکەم ساڵمە. یەکەم ساڵتە؟ باشە ئەتەوێت ساڵەکانی تریش ئاوا بەردەوام بی بۆ ئەوەی لە وانەکانتا باش بی؟ بەڵێ. ئافەرین هەر بژی. ئەی ئەزانی شتێکم بۆ بڵێی گۆرانییە هۆنراوەیەک هەر لە مەکتەب خوێندبێتێ؟ بەڵێ. ئەدەی. لە سەرەتای ساڵەوە براکانم خوشکەکانم هاوڕێ خۆشەویستەکان دەرگای مەکتەب کرایەوە پشووی هاوین بڕایەوە جارەی سەرانەیە کە بۆ زانین هێلانەیە. ئافەرین یەک چەپڵێکانی بۆ لێبەن دەست خۆش. چۆنی؟ باشم. باشی؟ بەڵێ. ناوت چییە؟ لەنجە. لەنجە؟ لەنجە؟ بەڵێ. پێم بڵێ تۆ تا ئێسا جگە لەم خولە بەشداری هیچ خولێکی ترێ کردووە بۆ نموونە چ خولێک؟ خولێکی ڕانێو. هیچی؟ ڕانێو. ڕانێو باشە فێری چیان کردووی لەوێ فێری وێنەکێشانیان کردووی یان وانەکانت خوێندووە یان فێری میوزیک تا ئێستا لەو خولانەیە بەشداریم کردووە؟ بەڵێ. لە چ شتێکە؟ لە هینی وێنەکێشان. وێنەکێشان؟ ئافەرین حەزت لە وانەی وێنە کێشانیشە؟ بەڵێ. باشە ئەزانی وێنەی من بکێشی؟ بەڵێ. یان زیاتر حەزەکەی وێنەی چی بکێشی؟ پەپوولە. پەپوولە! ئافەرین هەر بژی. کەواتە ئەوە گرنگی مە بە وانەکانێ جگە لەوە ئەو شتانەی کە خۆ حەزی لێ بۆ نموونە خولی وەرزش یان خولی کۆمپیوتەر یان خولی زمان یان خولی مەلەوانی کە لە هاوینا پشووتان ئەبێ خۆ بەو شتانەوە سەرقاڵ کە باشە؟ ئافەرین یەک چەپڵێک قایمی بۆ لێبەن دەست خۆش. چۆنی؟ باشی؟ ناوت چییە؟ نمە. نمە نمەی باران. تۆ حەزەکەی باران بارێ؟ ئەوە نەخۆشە هەواکەمان فێنکە بێ دەشت و دەر هەمووی سەوزە بێ وایە؟ نمە تۆ لە پۆلی چەنی؟ لە پۆلی سێ؟ باشە نمە تۆزە دەنگە بەرز کەرەوە گەر دەنگە بەرز نەکەیتەوە گوێمان لێو نابێ. نمە تۆ تا ئێستا لە چ خولێکا بەشداریم کردووە؟ بێجگە لێرە ساڵانی تر بەشداری هیچ خولێکی کردووە؟ باشە ئەی ئەم ساڵ چۆن هاتی بۆ خولە؟ وەڵا بۆیە هەموو دەرسەکان ئین بوو. بۆی لە هەموو دەرسەکانە باش بی؟ ئافەرین باشە تۆ حەزە لە قوتابخانەیە؟ ئەی حەزەکەی کە گەورە بووی ببی بە چی؟ دکتۆری دان. دکتۆری دان؟ دکتۆری چاو. هی چاو ئافەرین باشە چی بە مناڵان ئەڵێی بۆ ئەوەی چاویان کز نەبێ چۆن ڕێنماییان ئەکەی؟ ئەگەر مناڵ یاری بە مۆبایل و ئایپاد کا چاوەکانی کز ئەبێ وایە؟ دە باشە کەواتە سەیری شاشەکە کە و سەیری کامێرەکە کە و بڵێ مناڵان پێویستە یاری بە مۆبایل نەکەن بۆ ئەوەی چاوەکانتان کز نەبێ. مناڵەکان مۆبایل کەن بۆی چاوتان کز نەبێ. ئافەرین هەر بژی. ئێزای گۆرانیەکم بۆ بڵێی. ئەی بەرخۆلەکەم نەرم و نۆڵەکەم سپی و خێر. تووکنی. نەوەڵا. ئەی. ئەی بەرخۆلەکەم نەرم و نۆڵەکەم سپی و خێربینی وەک گوڵی لۆکە نستە مامەشی. وەڵا بیرم چۆتەوە. ئەه بیری چۆوە قەی ناکا یان چەپڵێ قایمی بۆ لێبان. دەست خۆش سپاس. چۆنی؟ باش. باشی؟ ناوت چییە؟ پەنا. پەنا ئێ پەنا ناوێکی زۆر خۆشە پەنا لە پۆلی چەند؟ سێ. لە پۆلی سێ باشە پەنا ئەگەر مناڵ سەعی نەکا هەوڵ نەیا تێ نەکۆشێ مناڵێکی زیرەکی لێ دەرەچێ مناڵێکی تەمەڵ؟ تەمەڵ. تەمەڵ باشە ئەی تۆ بۆ ئەوەی کە لە پۆلی سێ دەرچی بۆ پۆلی چوار ئەبێ چی بکەی؟ ئەبێ سەعی بکەم. ئەبێ سەعی بکەی باشە ئەی تۆ بۆ ئێستا هاتووی بۆ ئێرە؟ لەبەرئەوەی فێری فێری شتەکان بم. فێری وانەکان بی وایە؟ باشە ئەی بەشداریم لە هیچ خولێکی تر نەکردووە بێجگە لێرە؟ ئەی حەزەکەی فێری چی بی وەک لە بێجگە لەوانەکان ها بۆ نمونە وەرزش مەلا کۆمپیوتەر زمان ئەوانە حەزت لە چ شتێکی ترە؟ کۆمپیوتەر. کۆمپیوتەر ئافەرین کەواتە لە پشووی هاوینە ئەو کاتانەی کە کاتە هەیە و پشووتە بۆ خۆ لە ماڵەوەی بۆ خۆ فێری ئەوانە ناکەی؟ من مۆبایل ناگرم سەعیەکەم. ئافەرین نابێ مۆبایل بگری بە دەستەوە ئەبێ سەعی بکەی باشە هەر بژی یەک چەپڵێ قایمی بۆ لێبان دەست خۆش پەنا گیان سوپاس چۆنی؟ باشم. باشی؟ باشم. ناوت چییە؟ هانیا. هانیا هانیا چۆنی؟ باشم. باشی؟ منە خۆشەوێ؟ چەنێ؟ زۆر. زۆر منیش یەک دنیا تۆم خۆشەوێ زانی بۆ؟ چونکە کاتی خۆو تەرخان کردووە بۆ خوێندن بەم گەرمای هاوینە هاتووی بۆ ئەم خولە هاتووی لێرە تاوەکو گرنگی بە وانەکانت بەی باشە تۆ حەزەکرد لە بری ئێرە ئێستا لە ماڵەوە بۆ خۆ بخەوتیتایە بۆ؟ چونکە قوتابخانە خۆشە. چونکە قوتابخانە خۆشە وایە؟ باشە ئەی کارتە وەرگرت وایە؟ ئەی باش بووی لە وانەکانتا؟ ئافەرین هەر بژی بەو هیوایەم کە ئاوا بەردەوام باش بی لە وانەکانتا هەوڵ بەیت و تێبکۆشی. ئەی گۆرانی ئەزانی؟ نا. نازانی؟ من گۆرانی بۆ بڵێم؟ باشە. بەرخەکەم جوانە جوانە بەرخەکەم جوانە جوانە هاوڕێکەم گۆرانی بۆ وتم بیریشم چۆوە منیش بیرم چۆوە یەکسەر بڵێ قایم بۆ لێ بە دەست خۆش چۆنی باشی ئەی ناو چییە؟ مێخەک. مێخەک ناوەکەی زۆر کوردەواری خۆشە بۆنی مێخەکی کردووە؟ بەڵێ. بۆنێکی زۆر خۆشی لێ وایە؟ مێخەک ئێوە کێ قژی ئاوا بە جوانی بۆ داهێناوی؟ دایکم. دایکت؟ ئافەرین ئەی خۆ نازانی ئاوا دایبێنی؟ ئەبێ خۆشت ئاوا هەوڵ بەی بۆ ئەوەی فێر بی بۆ ئەوەی دایکت زۆر ماندوو نەبێ پێتەوە وایە؟ مێخە گیان ئەدی پێم بڵێ تۆ چیەکەی لێرە؟ بۆ فێربوونی زمان هاتم بۆ ئەوەی لە قوتابخانە زیرەک بم. ئافەرین ئەتەوێ زمانی ئینگلیزیەکەو باش بێ؟ نا هەمووی. هەمووی باشە ئەوە چییە؟ ئەوە چی نووسراوە لە ئەو تەختەیە؟ ئینگلیزی. English وایە؟ ئافەرین هەر بژی لەوانەی ئینگلیزیا باشی؟ ئافەرین ئەی لەوانەی کوردیە؟ هەمووی باشم. ئەبێ مناڵ لەوانەی کوردیا زۆر زۆر باش بێ ئەنجا هەوڵی زمانەکانی تر با وایە؟ ئافەرین ئێ ئەدی مێخەک گۆرانیە شتێ چی پێشکەشەکەی؟ بەهار وا بەهار گەڕایەوە گژ و گیا بوژایەوە دەشت و دەر ڕەنگاوڕەنگە ئەڵێی جەژن و ئاهەنگە خەڵکی ئەچن بۆ سەیران بۆ هەوارگە و چیاکان. منیش ئەمڕۆ دڵخۆشم بەرگی شادی ئەپۆشم ئەچم بۆ سەیران و گەشت بۆ ناو باخچە و چەم و دەشت زۆر پێم خۆشە بەهارە میوانی لادێ و شارە. ئەی ئافەرین بەرگی شادی چیە بزان مەزانی؟ یەعنی جلی کوردی. هەر بژیت ئافەرین یەک چمریقەی بۆ مێخە گیان دەست خۆش سپاس. چۆنی؟ باش. باشی؟ باش. ناوت چیە؟ دیدەن. دیدەن هەمووتان ناوەکانتان کوردەواری خۆشە ئەزانی؟ دیدەن تۆ لە پۆلی چەنی؟ سێ. لە پۆلی سێ؟ بەڵێ. ئافەرین. دیدەن؟ بەڵێ. ئەمە چەندەم ساڵتە بەشداری ئەم خولانەکەی؟ یەکەم. یەکەم ساڵتە؟ ئەتەوێت لە ساڵەکانی تریشا بیت لێرە بەشدار بی لە خولەکان؟ بەڵێ. بۆچی؟ لەبەروی زیرەک بم لە هەموو وانەکان. لە هەموو وانەکانتا زیرەک بی؟ بەڵێ. ئافەرین. ئەی باشە چی بەو مناڵانە ئەڵێی کە لە دەرەوەن و نایەن بەشداری خولەکان کەن یان خۆیان بە یاریکردنەوە سەرقاڵەکەن هەموو کاتێ لە دەرەوەن؟ دەڵێم وەرن بۆ پەیمانگای لۆیاڵ ئەو ئەو پەیمانگای لۆیاڵە زۆر چاک و. ئافەرین کەواتە ئەبێ مناڵەکان بچن بۆ ئەو شوێنانەی کە خولەکانیان لێکرێتەوە بۆ ئەوەی گرنگی بە تواناکانی خۆیان بەن وایە؟ وایە. ئافەرین دیدەن گیان یەک چەپڵی قایمی بۆ لێبەن دەست خۆش. سوپاس. چۆنی؟ باشم. باشی؟ ناوت چییە؟ شێوە. شێوە؟ شێوە؟ باشە تۆ خەڵکی کوێی؟ خەڵکی سلێمانیم. خەڵکی سلێمانی؟ ئەی چیەکەی لە هەڵەبجە؟ ئەرێ ماڵمان لە هەڵەبجەیە. ماڵتان لە هەڵەبجەیە؟ واتە خەڵکی سلێمانی تو ماڵتان لێرەی وایە؟ هەڵەبجە خۆشە؟ حەزەکەی منیش بێم بۆ ئێرە؟ بەڵێ. بەڕاستە؟ منیش ببم بە هەڵەبجەیی؟ بەڵێ. ئافەرین. ئێ باشە پێم بڵێ تۆ ئەمە چەنەم ساڵتە بەشداری ئەم یەکەم ساڵمە. یەکەم ساڵتە؟ باشە بۆچی هاتی بۆ ئێرە؟ بۆیە فێری وانە بم. بۆی فێری وانە بی؟ ئافەرین. ئەتەوێت لە وانەکانتا زۆر باش بی؟ باشە حەزت لە چ وانەیەکە زۆر زۆر؟ حەزم لە وانەی ئینگلیزیە. ئینگلیزی؟ ئافەرین. What's your name? یعنی ناوت چییە؟ دەی ناوت چییە؟ My name is شێوە. ئافەرین. ئەها ناوەکەی خۆی بە ئینگلیزی وت کەواتە سوودی بینیوە لەم خولانە وایە؟ هەر بژی. یەک چەپڵێکای بۆ شێوەی گیان. سپاس. چۆنی؟ باشم. ئەدی وەرە سەرە ئەوە لێ بکە. ئاه وامزانی گوڵی ڕاستیە بەسەرتەوە. چۆنی؟ باشم. ناوت چییە؟ چەمان. چەمان یعنی دوو چەم وایە؟ باشە حەزت لە ناوەکەی خۆتە؟ بەڵێ. ئافەرین ئەبێ حەزمان لە ناوەکانی خۆمان بێ بە تایبەتی کە ناوەکانمان کوردەواری بێ زۆر زۆر خۆشترە وایە؟ چەمان ئەمە یەکەم جارە هاوڕێم هەبێ ناوی چەمان بێ ئێ تۆ حەزەکەی ببین بە هاوڕێ؟ بەڵێ. زۆر یان کەم؟ زۆر. منیش زۆر زۆر حەزەکەم ئەزانی بۆ؟ لەبەرئەوەی دیارە تۆ مناڵێکی زۆر ژیر و گۆڕایەڵی وەکو هاوڕێکانی وای. چەمان؟ بەڵێ. ئێ تۆ حەزت لەم خولانەیە؟ بەڵێ. سوودی لێ بینیوە؟ بەڵێ. باشە حەزەکەی لە بری ئێرە ئێستا بۆ خۆ لە ماڵەوە یاری بکەی؟ من حەز حەزم لێرەیە. حەزت لێرەیە؟ بەڵێ. واتە ئەتەوێ وانەکانە بەهێزکەی؟ بەڵێ. ئافەرین. حەزەکەی کە گەورە بووی ببی بە چی؟ حەزەکەم ببم بە دکتۆری دان. بە دکتۆری دان. ئافەرین هەر بژی. یەک چەپڵەی قایم بۆ چەمان گیان. دەست خۆش. چۆنی؟ باشم. باشی؟ باشم. ئەو بێتاقەتی؟ نا. ئەی ئەدی ئەسە سەر پێ. دەست بۆ سەرەوە. بۆ لا تەنیشت. ئەم لاش. ئەی ئافەرین بۆ سەرەوە. بۆ سەر لوت. ئەی جوانە ئافەرین دانیشە. ناوت چییە؟ هێلین. هێلین؟ هێلین چۆنی؟ باشم. تۆش لە پۆلی سێی؟ بەڵێ. واتە ئەم پۆلە هەمووی سێ وایە؟ بەڵێ. هاتوون بۆ ئێرە بۆچی مناڵەکانی ئێرە؟ لەبەر شت فێر بین. لەبەرئەوەی شت فێر بن؟ باشە ئەگەر مناڵ هەر دانیشێ سەعی نەکا سەعی نەکا سەعی نەکا ئەتوانێ قۆناغەکانی خوێندن بە سەرکەوتووی ببڕێ؟ ناتوانێ؟ کەواتە مناڵێکی تەمەڵ دەرەچێ وایە؟ وایە. باشە تۆ ئەگەر مناڵێکی هاوڕێو هەبێ سەعی نەکا چی پێڵێی؟ وەرە بۆ ئەم خولە با زیرەک بی. ئافەرین کەواتە ئەبێ ڕێنمایی مناڵەکان کەین بەشداری خولەکان کەن بۆ ئەوەی لە وانەکانیانا باش بن و ساڵێکی تر بە ئاسانی ببڕن وایە؟ وایە. ئافەرین یەک چەپڵێک قایم بۆ ماوڕێمان قایمتر دەست خۆش. مناڵە ئازیزەکانی هاوڕێم من ئەمڕۆ لەم خولە لە هەڵەبجەی شەهید زۆر دڵخۆش بووم لەگەڵ ئەم مناڵانەی ئەزان بۆچی چونکە بۆم دەرکەوت هەموویان ئەیانەوێ گرنگی بە وانەکانیان بەن هەموویان ئەیانەوێ قۆناغەکانی خوێندن بە سەرکەوتوویی ببڕن بۆیە من زۆر زۆر دڵم خۆش بوو ئەمڕۆ لێرەیا کۆتاییم بە بەرنامەکەمان هێنا هەتا بەرنامەیەکی تر بەخواتان ئەسپێرم خواتان لەگەڵ خواحافیز خواتان لەگەڵ خواحافیز خواتان لەگەڵ.